باڵندە یاخییەکانی ڕۆژهەڵات هاتووین، لەسەر پەلی پیرەداری نیشتمانەوە دانیشتووین. لە وڵاتێکەوە هاتووین کە لە مێژە پەپوولەی پێکەنین لەسەر لێوان باوری کردووە. لە وڵاتی مەرگ و پێتەختی سێدارەوە هاتووین. ئێمە شەپۆلی بە تەوژمی ئەو ژانەین. ئێمە مەشخەڵی ڕزگاریخوازی ئەو کوردستانەین. ئێمە کوچی سەری زەحاکین. ئێمە ئاسۆی ڕۆژی ڕووناکین. هاتووین لەسەر لوتکەی چیاکانەوە، لە ئاراراتەوە هەتاکو شاهۆ و داڵاهۆ، چیرۆکی سەربڵندی ئەو کوردە سەر لە نوێ بنووسینەوە. هاتووین لەسەر لوتکەی چیاکانەوە، لە ئاراراتەوە هەتاکو شاهۆ و داڵاهۆ، چیرۆکی سەربڵندی ئەو کوردە سەر لە نوێ بنووسینەوە. ئەی لاوی کورد! ئەی ئەو هەڵۆیە کە شاباوڵی فڕینت بە زنجیری نەزانی و تاریکیدا بەستراوەتەوە. باڵ لێکدە و بفڕە و مەنیشەوە و زنجیر بپچڕێنە و سوورە هەتاو و ئاسمان لە ئامێز بگرە و شیعری ژیانت بە نەزمێکی نوێ بهۆنەوە. لە شاودەماوری جەستەی نیشتماندا ئێمە خوێنی تازەین و هەڵدەقوڵێین و دەڵێین. پشتا و پشتی زنجیرەی شا هەر لە کورۆش و هەتاو قاجار، پشتا و پشتی زنجیرەی شا هەر لە کورۆشەوە هەتاو قاجار، گوڵیان ئەکوشت خوێنی دار و هەردیان ئەڕشت، بەڵام دواجار، بەڵام دواجار ئەوەی کە مرد شا و سوڵتان بوو. ئەوەی کە مرد شا و سوڵتان بوو، ئەوەی کە نەمرد و هەر ما کوردستان بوو، کوردستان بوو.